ئەم دیمەنەی دەیبینن تافگەی ئاوەڕۆی قەزای دوکانە و تێکەڵاوی زەی دوکان دەبێت و بە تەنها لەم جێگەیەوە نا بەڵکو لە چەندین جێگەی تریشەوە ئاوەڕۆی قەزای دوکان دێتەوە سەر زەی دوکان و ئەمەش هاوڵاتیان و گەشتیارانی نیگەران کردووە بەوەی ڕۆژانەش ژمارەیەکی زۆری گەشتیار دێنە ڕۆخی زەی دوکان و ئەم دیمەنە نەخوازراوانە دەبینن هاوکات لە ڕێگای چەند پرۆژەیەکیشەوە ئاوی خواردنەوەی هاوڵاتیانی سنووری پارێزگای سلێمانی دوای تێکەڵاو بوونی ئاوەڕۆی قەزای دوکان بە زەی دوکان داوین دەکرێت لەمەدا بڵی گەشتیاران مەلەتی ئەکەن دەموچاویتی ئاشۆن قاب قازاغەتی ئاشۆرەیە میوەتی ئاشۆرەتەوانی هیوادارم حکوومەت چارەسەری ئەم کێشەیە بکات وڵی خەڵک گەزەین چۆنە دێتە سەر ئاوەکە کەشو دەشواتەوە دەڵێک کاکەرم ئاوە پاکە ئەڵم خەمخۆ خەڵکی سلێمانی ئەمەوە خواتە دوکان هەموو ئەمەوەی خواتەوە کابرا ئەڵێت شتی لێشواتە بڵێ پیزە بوو نازان پیسە و زێرابی لەسرە تێکەڵبوونی ئاوەڕۆی دوکان بە زەی دوکان نیگەرانی هاوڵاتیانی ئەو قەزایی لێ دەکەوێتەوە و دەڵێن دیمەنێکی نەخوازرا و زیان بە تەندروستی دانیشتوانی قەزاکە دەگەیەنێت لای خۆیەوە لێپرساوی بەشی خۆپەرستنی دوکان دەڵێت تێکەڵبوونی ئاوەڕۆ بۆ ناو زەی دوکان مەترسی تەندروستی هەیە و ئاوی زەی دوکان بۆ خواردنەوە و مەلەکردن پیس دەکات چەندین جاریش لایەنی پەیوەندیداریان لێ ئاگادار کردوتەوە بەڵام هیچ چارەسەرێکی ئەو کێشەیە نەکراوە هاوکات سەرۆک شارەوانی دوکانی ڕای دەگەیەنێت بەهۆی قەیرانی داراییەوە نەتوانراوە پرۆژەی ئاوەڕۆی قەزای دوکان بچێتە بواری جێبەجێکردنەوە ڕێگای کەناڵە بەرزەکەتانەوە داوا لە حکومەتی هەرێمی کوردستان دەکەین کە پرۆژەی ئاوەڕۆی دوکان کە چەند ساڵێک پێشئێستا قەرای لەسەر دراوە بەڵام نەچێتە بواری جێبەجێکردنەوە ئەو پرۆژانە جێبەجێ بکرێت بۆ ئەوەی ئاوەڕۆی دوکان نەچێتە ناو زێیەکەوە ڕاستەوخۆ بووی هاوڵاتیان بە ئاسوودەی بتوان بەکاری بێن ئێمەوەکو سەرۆکایەتی شارەوانی دوکان گشت لایەنە پەیوەندیدارەکانمان لێ ئاگادار کردەوە تەنانەت نوێنشمان نایە بەڕێز داواکاری گشتی دوکان تا ئەو پرۆژێ بچێتە بواری جێبەجێکردنەوە خۆشبەختانە لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە بودجێکی بۆ تەرخان کرا کە بڕی زیاتر لە 30 ملیارد دینار بوو و لەلایەن کۆمپانیای تاش ئەلی قوبادەوە وەرگیرا پرۆژەکە بەڵام بەهۆی قەیرانی داراییەوە نەتوانە پرۆژەکە بچێتە بواری جێبەجێکردنەوە کە کۆمپانیا بە زیاتر لە 20 ملیارد دینار پرۆژەکەی بۆ دەرچوو بوو نەچوێتە بواری جێبەجێکردنەوە ئەمەش گرفتێکی زۆر بۆ هاوڵاتیان و گەشتیاران دروستەکە هەم لە ڕووی ژینگەییەوە هەم لە ڕووی تەندروستیەوە ئەمەش بەشێکی ترە لە ئاوەڕۆی دوکان کە دەڕژێتە زەی دوکانەوە و هاوڵاتیان و گەشتیارانیش ئاوی ئەم زەیە بۆ خواردنەوە و دابینکردنی پێداویستەکانیان بەکاردەهێنن هاوڵاتیان داواکارن پرۆژەی ئاوەڕۆی قەزای دوکان بچێتە بواری جێبەجێکردنەوە و چیتر بە بەرچاوی هاوڵاتیان و گەشتیارانەوە نەڕژێتە زەی دوکانەوە فاتەناسی کێنێن دوکان